بە شێوەیەکی گشتی باس لە ڕۆڵی ڕێکخراوەکان دەکەین. هەڵبەتە ڕێکخراوەکان لە چەند بوارێکی جیاوازدا ڕۆڵی کاریگەریان هەبووە لە کۆمەڵگەدا، هەندێک کات لە مەجالی ژینگەی، لە مەجالی هۆشیاری، لە مەجالی پەروەردەی، لە زۆر لە بوارەکانی دیکەدا ڕۆڵی سەرەکیان هەبووە لە کۆمەڵگەدا. باس لە ڕۆڵی ڕێکخراوەکان دەکەین لە هۆشیارکردنەوەی تاکدا، پێویستە ڕێکخراوەکان چۆن ڕۆڵیان هەبێت و چۆن کاریگەریان لەسەر هۆشیارکردنەوەی تاک هەبێت لە کۆمەڵگەدا. تایبەت بەم بابەتە کوردستان محەممەد غەریب، چالاکوان و ڕاهێنەری گەشەپێدانی مرۆیی و هاوکات سەرۆکی ڕێکخراوی هۆشمەندی خود، ڕاستەوخۆ لە ستۆدیۆی بەیانی کوردستان میانە. خاتوو کوردستان، سپاس بۆ ئامادەبوونی بەڕێزتان، بەخێراتی. سپاس بۆ ئێوە. زۆر سپاس. سپاس بۆ ئەم دەرفەتە. سپاس. دەمەوێت بزانم بە شێوەیەکی گشتی ڕۆڵی ڕێکخراوەکان لە هۆشیارکردنەوەی تاکدا خۆی لە چیدا دەبینێتەوە؟ ڕێکخراوەکان تا چەند دەتوانیویانە بە تایبەتی لەم کاتەی ئێستادا ڕۆڵی کاریگەریان هەبێت لە هۆشیارکردنەوەی تاک لە بوارە جیاوازەکاندا؟ بەڵێ سپاس. سەرەتا ئەتوانم بڵێم ڕێکخراوەکان وەکو هەر دەزگایەکی تر لە هەر کۆمەڵگایەکە کاریگەری گرنگ جێدەهێڵێ لەسەر تاکەکان و گرنگە بتوانین باس لەو ئەرکانە بکەین کە ئێمە وەکو ڕێکخراوەکان لە ئەستۆیەگرین و ئەو بەرپرسیارێتیەتە سەر شانی ئێمە زۆر گرنگە. یەکێک لەو بەرپرسیارەتانە ئەوەیە کە بتوانین تاکەکانی کۆمەڵگا هۆشیار بکەینەوە بە جۆرێک کە ئەو ئەرک و مافانەی خۆیان پێ بناسێنین یاخود لانی کەم بتوانین هۆشیاریان بکەینەوە لەسەر ئەو بنەمانی کە لە ژیانی هەر تاکێکا هەیە یاخود ئەو ڕێگایی کە پێویستەکە تاک بیبڕێت بۆ ئەوەی کەسایەتێکی بەهێز و هەروەها کەسایەتێکی هۆشیار و چۆنەڵی ڕۆشنبیر دروست بکە. زۆر گرنگە ئێمە تاکێکی هۆشمەند دروست بکەین لە کۆمەلگایەکی وەکو کۆمەلگای کوردستان کوردیا ببورە. کەواتە ئێمە پێویستە کات دەست بینە ئەو چەمکانە یاخود ئەو برینانەی کە لە ئێستاە کۆمەلگاکەمان پێویستێتی و ئەمیش چەند بوارێکی جیاواز دەگرێتەوە. باشە بە شێوەیەکی گشتی کۆمەڵگا یاخود ڕێکخراوەکان کاتێک کە لە کۆمەڵگەدا بوونیان هەیە لە چەند مەجالێکی جیاوازدا کار دەکەن، ڕۆڵی ئەم ڕێکخراوانە، هەماهەنگی ئەم ڕێکخراوانە تا چەندە ئامانجەکانی ڕێکخراو بەهێزتر و پتەوتر دەکات کاتێک گەر بێت و تەواوی ڕێکخراوەکان کە هەریەکە و لە مەجالێکدا کار دەکات و هەر مەجالێک کاریگەری لەسەر هۆشیارکردنەوەی تاک دەبێت، هەماهەنگی نێوان ئەم ڕێکخراوە ئامانجەکە زیاتر پتەوتر بکات؟ بە دڵنیاییەوە کاتێک کە هەماهەنگی و هاوکاریە بێت لە نێوان ڕێکخراوەکانە پتەوتر و هەروەها جوانتر پەیامەکە ئەگات و ڕێکخراوەکەش هەریەکە و ڕێکخراوەکان بۆ خۆیان ئامانجی خۆیان ئەپێکن، ئەمە شتێکی زۆر زۆر گرنگە. پێویستە کە ئێمە بتوانین پلان و بەرنامەیەکی وامان هەبێت کە بتوانین دەست بنێنە ئەو سەر ئەو برینانەی کە لە کۆمەڵگادا هەیە و هەروەها بتوانین هاوبەشی بکەین لە تاکەکانی کۆمەڵگا لەم ڕێکخراوانەیە بۆ ئەی بتوانین سوود لە تواناکانی گەنجان و تاکەکانی کۆمەڵگا وەرگین، چونکە ئێمە بیرمان نەچێت کۆمەڵگا لە تاکەکان پێک هاتووە و هەروەها هەر ئەو تاکانەشن ئەبنە هۆی داهێنان و دروستکردنی کۆمەڵگایەکی پێشکەوتووتر. باشە ڕێکخراوەکان چۆن دەتوانن دەست بخەنە سەر ئەو پێویستیانەی کە لە کۆمەڵگەی کوردیدا پێویستە بۆ ئەوەی تاک بەرەو هۆشیارکردنەوە ئاراستە بکەن؟ چۆن کار لەسەر ئەمە دەکرێت؟ ئەڵبەت ئێمە ئەگەر باسی ڕێکخراوی خۆمان بکەین، ئێمە سەرەتا ئەگەڕێن بە دوای ئەو گرفتانە یاخود ئەو پێویستیانە کە کۆمەڵگاکەمان پێویستی پێیەتی، بزانین پێویستیەکان چییە و ئێمە چۆن ئەتوانین ئەو پێویستیانە دابین بکەین. لانی کەم ئێمە بزانین هۆکاری ئەم کێشە و گرفتانە چییە، چۆن ئەم سەرچاوی ئەم پێویستیانە لە کوێوە دەسەکەوێت. ئەو کات ئەتوانین پلان و بەرنامەی خۆمان دابنین بۆ پێویستیەکان دابین بکەین لە کۆمەڵگایە. باشە بە شێوەیەکی گشتی کاتێک کە کار دەکەن لەسەر هۆشیارکردنەوەی تاک، ئەو چەمکانەی یان ئەو بابەتانەی کە هەوڵ دەدەن تاک لێی هۆشیار بێت خۆی لە چیدا دەبینێتەوە؟ بە نیسبەت ڕێکخراوەکەی ئێمەوە زیاتر ئێمە کار لەسەر هۆشیاری تاکەکەین و بەلامانەوە گرنگە دروستکردنی کەسایەتێکی بەهێز کە بەردەوام ئێمە ئەمە پلانی داهاتوومانە بێ ئینشاءاللە کاری بۆ دەکەین، چونکە ئێمە پێمان وایە هەتاوەکو تاکی بەهێز دروست نەکەین ناتوانین کۆمەڵگایەکی بەهێز و پتەو دروست بکەین. کەواتە تاکی بەهێز ئەرکی سەرەکیمانە و هەروەها ڕۆشن بیرکردنی تاکەکان و هۆشیارکردنەوەی تاکەکان لە زۆر بابەت کە ڕەنگە بێ ئاگا بین یاخود ناوەڕۆکەکەی شارەزانە بین، کە ئەمە ئەرکی دووهەممانە بێت و لە دواترا بەپێی ئەو زروفە ئەو بارودۆخی کێتە پێشەوە ئێمە دەبێت ئامادەباشی ئەوە بکەین کە چ بابەتێک لە کۆمەڵگایە پێویستە. باشە لە ئێستادا چ بابەتێک پێویستە؟ لە ئێستادا و. بەرپرسیارەتی زۆر زۆر بابەتێکی گرنگە بەڕای من واروەها هۆشیارکردنەوە لە هۆشارکردنەوەی تاکەکان لەسەر ئەوەی کە بتوانن چۆن ژیانی خۆیان دروست دەکەن هۆشمەندی خود یاخود ئەتوانم بڵێم بابەتی هۆشیارکردنەوەی تاکەکان لە بەکارهێنانی تۆڕە کۆمەڵایەتیەکان و هەروەها کۆمەڵێ کێشە و گیروگرفتمان هەیە کە ڕووکردوتە گەنجان و خانمان و ئەمانە هەمووی بەڕاستی پێویستەکە قسەیان لەسەر بکەین و شرۆڤیان بۆ بکەین. بۆیە من بە پێویست دەزانم کە بەردەوام لەسەر ئەم ئەم بابەتانە چونکە شتێک هەیە پێوترێ گەشەپێدان کە ئێمە بە بەردەوامی پێویستمان پێێتی لانی کەم بتوانین ڕۆشنایی بخینە سەر ئەو بابەتانە. باشە هەڵبەتە کاتێک کە بۆ نمونە ڕێکخراوێک کار لەسەر ئەم جۆرە بابەتانە دەکات پێویستی بە کۆمەڵێک بەرپرسیارەتی یاخود پسپۆری جیاوازەیە لەوانە بۆ نمونە ئەگەر لە ڕووی دەرونی بێت لە ڕووی کۆمەڵایەتی بێت لە ڕووی توێژەرە بێت تایبەت بە گەشەپێدانی خۆت چۆن کار لەسەر ئەم بابەتانە دەکەن؟ ئایا بوونی توێژەرەکان لە ڕێکخراوەکان ئەمە کارێکی ئاستەم دەبێت یاخود بە جۆرێک لە جۆرەکان توێژەر هەیە دەروونناس هەیە کۆمەڵناس هەیە کە خۆبەخشانە لەگەڵ ڕێکخراوەکان کار بکات و ئەم ئامانجە بپێکن؟ ڕاستەکەی ئێمە بڵێم خۆشببختانە ئەو پسپۆریانەی کە ئێمە تا ئێستا پێویستمان پێی بووە بەدەنگمانەوە هاتوون و خۆبەخشانە کاریان کردووە. و هەروەها ئێمە لە ئایندە پرۆژەی ترمان ئەبێت کە ئەگەری زۆر هەیە زۆرێک لە بوارەکان کۆبکاتەوە لە پرۆژەکەیە بۆیە بە بڕوای من شتێکی ئەستەم نییە کارێکی ئەستەم نییە بەڵام ئەوەیە ڕەنگە تۆزێک پلانی بوێ و کاری لەسەر بکەین کاتی لە داهاتوودا ئەو پلان و پرۆژانەی دیکە کە لە ڕێکخراوەکە کاری لەسەر دەکەن خۆی لە چی دەبینێتەوە؟ ڕاستێکی ئێمە پلانی ئەم ساڵمان تۆزێک پلانەکە گۆڕانکاری بەسەر هاوە بە حوکمی ئەوەی کە دەرگای قوتابخانەکان تا ئێستا بەداخەوە نەکراوەتەوە چونکە ئێمە ئەو کاتێک کە قوتابخانەکان دەست پێکا کار لەسەر قوتابخانەکانەکەین ساڵی پار ئەتوانم بڵێم نزیکی 20 بۆ 25 خوێندنگامان بەسەر کردوێتەوە لە ناو سلەیمانە و دەرەوەی سلەیمانە کە توانیومانە سیمینار و چالاکیمان هەبێ بۆیان بۆ هۆشیارکردنەوەی خوێندکارەکانمان. بە با بڵێین خوێندنگای ئامادەیەکان و هەروەها ناوەندەکان و دوا ناوەندەکان. و هەروەها ئەم ساڵیش هەمان پلانمان هەبوو بەڵام بە جۆرێکی تر بە میکانیزمی تازە بەڵام بەداخەوە تا ئێستا دەرگای قوتابخانەکان نەکراوەتەوە ئەمە پلانێکمان پلانێکی ترمان هەیە کە ئینشاءڵا کاری بۆ دەکەین کۆمەڵێک بابەتی هەنووکەی هەیە کە پێویستە باسی بکەین لە ئێستاە. بۆ نمونە ئەو کێشە و گرفتانەی کە ڕۆکاتە تاکەکانی کۆمەلگا بە تایبەت گیروگرفتە دەرونیەکان کە تاکەکانی لە ئێستا بەڕاستی تۆزێک لە دەرونێکی نەئارامان کار لەسەر ئەو بابەتانە ئەەکەین و هەروەها بۆ هەفتەی ئایندە ئەتوانم باسی بکەم. بابەتێکمان هەیە بابەتێکی یاساییە و گرنگە کە ئەویش با بڵێن چۆنێتی بەکارهێنانی تۆڕە کۆمەڵایەتیەکانە و سزا یاسیەکانی با بڵێن ئەگەر هاتوو بە وەکو پێویست بەکارنێ سزا یاساکانی چییە؟ بابەتێکمان هەیە لەسەر ئەو. باشە خاتوو کورسان دەمەوێت بڵێم زۆر جار با بڵێین ئەو کار و چالاکیانەی کە ڕێکخراوەکان دەیکات تەنها لە سەنتەری شارەکان کار و چالاکیەکان چڕ دەبێتەوە ڕەنگە زۆر جار بۆ نمونە ئەو ناوچانەی کە دوورترە لە سەنتەری شارەکان یان بۆ نمونە لادێکان ناوچە دوورە دەستەکان لەم پێدانی هۆشیاریانە بێبەش بن کاتێک کە ڕێکخراوەکان ڕۆڵیان هەیە و کاریگەریان لەسەر هۆشیارکردنەوەی تاک دەبێت چۆن کار دەکەن لەوەی کە چالاکیەکان تەنها لە سەنتەری شارەکان چڕ نەبێتەوە چالاکیەکی گشتگیرتر بێ و ناوچە دوورە دەستەکانیش بگرێتەوە. بەڵێ. ئەڵبەت ئێمە خۆشبەختانە لە سەنتەری شارەکانەوە دەستمان پێکردو بە پێچەوانەی ڕێکخراوەکانی تر و تا بتوانین کار بۆ ئەم ئەم بابەتە ئەەکەین چونکە بەڕاستی پێمان وایە ناو شار بە ئاسانترێک دەستمان ئەگاتێ ئاسانترێکە چونکە لە بەرەی خۆمان لە ناو شارەژین و لەوانەیە ڕێگاکە نزیک بێ بۆمان بەڵام کاتێک کە ئەچینە دەرەوەی شار و بە تایبەتی دەرەوەی سنووری سلێمانی ئێمە کار لەسەر ئەو شوێنانە ئەەکەین چونکە پێمان وایە کە کەمترین بایەخی پێدراوە بۆیە ئێمە ئەمانەوێ ئەو بۆشایانە پڕکەینەوە. بەڵێ زۆر سپاس بەڕێزتان ماندوو نەبن زۆربارە سپاس بۆ خاتوو کوردستان محەممەد غەریب چالاکوان و ڕاهێنەری گەشەپێدانی مرۆیی سەرۆکی ڕێکخراوی هۆشمەندی خۆ دووبارە سپاس بۆ بەڕێزتان بەخێراتی.